بەیتی دمدم. دڵم ڕاناوەستێ لەبەر ئەوێ غەمێ، لەبەر ئەوێ ژانێ. بانگی کەم وەبەر خوڵاوی ئەوی دیکەم، بەر پێغەمبەری ئاخر زەمانێ. بانگێکی دیم وەبەر چاوکی گەرمێنێ و لە کوێستانێ. بانگێکی دیکەم وەبەر پیر سوڵەمانی لەبانێ. بانگی دیکەم وەبەر سوڵتان سەمەدی، ماوەڵە خۆی دەکرد لە دەشتی ورمێ دەگەڵ کەونە لاجانێ. بانگی دیم وەبەر سوڵتان بایاقوبی، ماڵە خۆی دەکرد لە چێوی فەرەنجێ، بەرامبەری گردی گۆزە جیرانێ. بانگی دیم وەبەر شێخ ماعروفی، ماڵە خۆی دەکرد لە دەشتی مەحمەشەی، بەرامبەر بە گردی گۆرخانێ. بانگی دیکەم دەبەر بەرماڵ سپی لە چۆمەڵانێ. بانگی دیکەم وەبەر خدری زیندە و خدرەلیاسان، نەمرن سەیاحن کەس بە مەنزڵیان نازانێ. بانگی دیکەم وەبەر ئیمام حەسەن و حوسێنی غەریب، مەرقەدیان لە مەشەد و کەربەلایە، عەجەم و کڵاوڕەشیان دەچنە زیارەتێ، دەڵێن ڕۆژی قیامەتێ خوڵا دەمانداتێ ئیمانێ. بانگی دیکەم وەبەر حەزرەتی عەلی، ڕۆژی جومعە و جەماعەتان سوار دەبێ لە دوڵدوڵی، دەست دەداتە زولفەقاری دەچێتە خەزای گاوقڕانێ. بانگی دیم وەبەر سەوزە پۆشی لە حاجی خۆشی لە ترشەکانێ. بانگی دیم وەبەر ئەو شۆڕە سوار سوڵتان سەعد وەقاسی، ماڵە خۆی دەکرد لە ترۆپکی کوێستانێ. کەوم لێ بەجووت ئەنگوتن لە قسقەپانێ، کەڵم لێ یاغی بوو لە چیمەنی هۆزانێ. لە بنگوێ یاونم خۆش دێ هاوژەی قاڵ نییە دەگەڵ چریکەی کۆتانێ. خانم چوونە سەر بورجی دمدمی، خۆیان هەڵدەدێرن بەرامبەری بەردی شمشیرخانێ. دڵی خانی بەبرینە چەند بەبرین برینە، زەینی خۆمدا و چیمەنی هۆزانێ. چەند شین و ناوزەنینە، چۆمی باران دێزێ دێتە خوارێ، چەند زوڵاڵ و شیرینە. دیوان دڕێ بازار بەتاڵ کەرێ، بۆ کەس نەماوە بۆمەش نامێنێ. خانی برا دۆستان کوتیان بە خان ئاڵدەڵی موکریە، بڵا بۆت بم بە براویەکی دایک و باو بیە. دەستت بۆ باوێمە سەر باڵچۆغەی شیران، چێلاو ناونت بۆ بەجێبێڵم لە بنەبانەی دمدمیە. خەنجەراونت بۆ دەشچێنم گوێ لە نێروویە، شیراونت بۆ دەشچێنم گوێ لە دانزغێیە. دەمانچاونت بۆ دەشچێنم گوێ لە میسریە، تفەنگاونت بۆ دەشچێنم خاونی خۆم گوێ لە وەستا و شاقوڵیە. ڕمباونت بۆ دەشچێنم خاونی خۆم گوێ لە نەزەریە. مەتاڵاونت بۆ دەشکێنم خاونی خۆم گوێ لە کەرگەدەنیە. زرێیاونت بۆ دەپسێنم خاونی خۆم گوێ لە داودیە. ئەسپاونت بۆ دەپسێنم خاونی خۆم گوێ لە سەگلاویە. پیاواونت بۆ دەپسێنم خاونی خۆم گوێ لە 30 ساڵیە. مەگەر ئەو شەڕەکی کردبی ڕۆستەمی مازندەرانێ، لە بن چێوی دەماوەندێ سپی دێوی دەهێنا و زەوتی شیریە.
مەگەر ئەو شەڕەکی کردبی کوڕە ئێرانیان بە خوێنی سیاوەشیە دڵی خاونی بەبرینە چەند بە برین برینە بۆت دەچمە گوڵی دمدمی چ دمدمێکی ڕەنجینە چۆمی باراندێزێ دێتە خوارێ چەندی زوڵاڵ و شیرینە لێم بوویە قەسرێکی جندیە غەم خواری دەبڕیەوە بڵاو هەر لە شاوی هەتاو خونکاوری هەر لە خونکاوری هەتاو شاوهیە شاو بە ئەبداڵی گەڕاویە هۆ لە دمدمی دی دەگازیە لە ئیسپەهانێ لێ کرد ڕاویە شا عەباس دەڵێ حەسەن خاونە بڵاو بکەین تەکبیر و ڕایاونە بەسەرمان دەهات زستانە زستان چوو ڕابرد هاوینە ڕابە بە دڵ و یەقینە زوو کە شوغڵم بۆ پێکبینە دمدم لە بۆ بستینە ئەو ساڵ حەوت ساڵە لە من یاغینە دەڵێ شا جێی ئاسێیە ئەز نایچوومێ هیمدادی بۆ دێ لە ورمێ دەنشکێنێ تێک دەدا کۆمێ دەنکەن بە بەردی بن گۆمێ خەڵقی بە ئام دەنکەن لۆمێ شا عەباس دەڵێ حەسەن خاونی بە غەرەزە بەس بکە قسەی دەناو تەرزە هەستە لە پێشم ڕابەزە لە هیمدادت دەیەم ئەزە دمدم لەزگی بە غەرەزە حەسەن خاون دەڵێ شا بەسم لەسەر بکە ناز و ئەرجووەن ئەگەر نەم ئەستان بەوان زووەن ڕەشم بکەن هەردووەک ڕووەن دامنێ لە جێماڵی جووەن مەیتەر ئەسپیان دەرهێناونە زینیان دە پشتی دەکوتاونە تەدارەک و ناڵبەنداونە چەپەر چوو بۆ سەر ئێڵاونە بەسەر شاور و وڵاتاونە ئەو ئیرات و ئیرواونە ڕەشت و کشمیر و جێڵاونە بێت لە ورمێ و لە لاوجاونە سندوەس بێت و مکریاونە سنە بێ سنوور بێ کرماشاونە دەرگەزینە ڕژدستاونە هەوێز و شوشتەر و مەریواونە 100,000 خاون و سوڵتاونە پایتەختیان ئیسپەهاونە و دەرکەوت لە ئیسفەهانێ لە قۆشەنێ لە توغیاونێ دار و بەرد هاتنە هەژیاونێ تۆز گرتی بەری ئاسمانێ بۆ ڕۆژی ئاخر زەمانێ دە قۆشەنەن کەوت غولووە لەشکر تیپ تیپ ئاوا بووە مەنزڵێکیان هات قافڵانتووە لەو کافری دەبە فێڵە سەری ڕمبیان دەڵێ بێڵە لەشکر لە دوی بوو بە خێڵە مەنزڵێکیان هات ئەردەوێڵە کافر داژوێن لە مەجێزە مەلعونە دێن ڕێز بە ڕێزە مەنزڵێکیان دەشتی تەورێزە دێ لرفەلرفی بەیداغەن دێ دەنجی زرێ و قوڵچاغەن مەنزڵ لە بناو و مەراغەن قۆشەن دێ ڕێبەڕێیە دەڵێ خاونین موکری لە کوێیە مەنزڵێکیان لە دەشتی خوێیە لەشکر ئاژواوی بە مەخسووسی لە خاونی موکری دەپرسی لەشکر لە دەشتی سندووسی چەند لەشکریەکی ئەنگاومەیە بە قۆشەن و زەمزەمەیە هات گرتی گەڵی دارنەیە ڕەحمان بەکریان دەگەڵ هەیە جواب چوو لە بۆ خاونیە چاکە خۆ بکا و قەویە ئاولەم بۆ ئەو بزووتیە چاک شەڕێک لە سەردینیە خان دەڵێ ئەو شاو بێ ئەمنیش خاونم خاولەق بێ بە پشتیوانم غوڵامی ڕەوێک شێراونم قاوتڵی کولی شیعاونم ڕۆژێکی بەیانی بەرداو لەشکری شای هات لە سەرداو دایپۆشی بوو داور و بەرداو هات لە بن دمدمی وەرداو دمدمم بەردی مەیداونێ دمدمم بەردی مەیداونێ لێدەن تۆپی ئیسفەهاونێ
تۆزگرتی بەری ئاسماونێ مرد چاوک تێیدا و دەگرن ماونێ بۆ ڕۆژی ئاخر زەماونێ دمدمم بەردی لە نزاوری لێیاندا تۆپی هەوشاوری حەوت شەو و ڕۆژان ئاور باوری دونیای داوگرت بە یەکجاوری خەبەر چوو لە بۆ هەوشاوری دمدمم بەردی لە بەردی لێیدەن بە تۆپی نەبەردی تا ڕۆژی مەردی و ناومەردی دمدمم بەردێکی زۆپە لێیاندا تۆپخانە و تۆپە دمدمم بەردێکی پاونە لێیاندا تۆپ و تۆپخانە قەڵاتی پێ بکەن وێراونە دمدمم بەردی مەیدانێ لێدەن تۆپی لە کارخاونێ کاوری تەیگەیە هۆزانێ دمدمم بەردی دەبەیە لێدەن بە تۆپی کەڵەیە کاوری تەیگەیە کۆکەیە خەن بە خەزاویە مەشغوڵە دمدمم بەردێکی خڕە چوارتەڕەفی لێوە بڕە بەهەشتێ بەشیر بکڕە خەن بە خەزاویە مەشغوڵە دمدمم بەردێکی شینە چوار زستانە پێنج هاوینە تێیدا خاونی لە پزێڕینە زەفەریان پێ نەبردینە وەکیل و وەزیر دەڵێن خاون ئەو هەکینە خان فەرمووی ئەوە کاروانینە خان بە خەزاویە مەشغوڵە خانێک ڕابوو لە کوردانە چێبوو لە حەمەدبەگی لێتاونە ڕووی ڕەش بێ دەگەڵ جوانە لەسەر یەک نیمچوون ناڵاونە زیز بوو چوو بۆ نێو ئەواونە پێی نیشاندان سوولە خاونە چێبوو لە کافری بێ ئیمانە تێیان کرد هاوش و دەرمانە پێی قڕ دەبوون موسڵمانە لەوان بووە ڕۆژی تەنگانە لە کنیان ئاخرەت زەمانە چەند گریان ئەو خەتونانە لێیان تێکچوو جێو مەکاونە خوڵایان بێت پشتیوانە خاتوونێک دێتە مەیدانێ لە دڵی خاونی دەداتانێ لێت حەرام بێ جێی کابانێ ئاو نییە پێی بکەین شێلانێ خاتوونێک دێ و دەبەزی ڕەبی خاونە ماورت گەزی لێم ڕەش بوون سەر و کەزی خاتوونێک دێ بە فەقیری چۆکی دادەدا و لە پێشمیری خان سەڵاو لە منی فەقیری خان ئاو نییە پێی بکەین هەویری خان حەیفە تۆ بێمودەبیری خان بە خەزاویە مەشغوڵە چێبوو لە خاونی لە بزێڕینە لە شەرافەتی خاتوونی شیرینە بەفرێکباری بە هاوینە لە شەرافەتی خاونی لە بزێڕینە حەوت شەو و ڕۆژان بەویژینە ڕایان وا بوو بە هەزاوری سوارکەین خدری برینداوری بە چەپەر بچێ بۆ خزمەت خونکاوری وەزیر واوی گوت بە بوێری چاکە قاقەزی بنێری قەڵاوتی بۆشای بەجێ بێڵی چێبوو لە خاونی جندیە کوتیە تایفەی خەزاویە هەرچی هەڵێ قەیدی نییە هەرچی بمرێ فیداویە هەرچی بکوژرێ خەزاویە